Gelo cizayên ku îro ketîn karî dê li ser çi bin û Serok Donald Trump dixwaze çi rengê rêkeftinê bi Îranê re bike? Salih Bayezîdî yan Selah Bayezîdî bibûre nûnerê Komelê Zehmetkêşanê Şoreşgerî Îran lêre li Washington mêvanê Kurd Connection e û baştirîn kes e ku em van pirsiyan araste bikin ka ke bi zor be xêr bêyî kak Selahî Bayezîdî dawa li bûrine ke bikena wekî tu zor spas. Gemaro li ser çi ye we karîgeriyan çend e bê? دیارە ئەو گەمارۆانەی کە هەر ئەمڕۆ دەستی پێکردووە لەسەر کۆمەڵێک بوار دەگرێتەوە، لەسەر دراوی دۆلار کە ئێران نابێ معاملەی پێ بکرێ وڵاتانی دیکە لەگەڵ ئێران، لەگەڵ کانزاکانی ئێران بە تایبەتی لەسەر پۆڵا و ئەلمنیوم و چەند شتێکی دیکە، لەسەر زێڕ بە تایبەتی معاملە بە زێڕ، لەسەر پیشەسازی و ترۆمبێل و ئەوانی بواریان کۆمەڵێک بەرحاڵ sanction ی تازەن کە دەست بەڵام ئەمانە بەراورد لەگەڵ گەمارو لەسەر نەوت زۆر کاریگەر نابن وانە، چونکە بە حساب گەمارو لەسەر نەوتە دابرێن لە مانگی 11 چەند مانگێکی دیکە. وایە بەخۆی نەوت بۆ خۆ دەزانی کە سەرچاوەی داهاتی سەرەکی ئێرانە بەگشتی، بەڵام خۆی کە بەرحاڵگە نەوتیش بفرۆشێت دەبێ ئەو پارانە بە شێوەیەک ئێران بە دۆلار بێتەوە بۆ ناو ئێران. بۆ نمونە شتێکی زۆر پێک کۆمیدیشە، چەند ڕۆژ لە پێش ڕۆژنامەکان ئێران باسیان کرد بوو کە مرەبی تیمی فوتبالی ئێران کە 700,000 دلار دەبێت بیدەنێ پارەیان نییە، پارە نەقدینیان نییە کە بیخەنە حسابی. ینی بەخۆی لە خۆیدا ئەم گەمارۆ تازانە ئەگەر بە ڕواڵەت زۆر ساکاریشن بەڵام کارگەری زۆر گەورەی دەبێت لەسەر ئابووری ئێران. بەڵام ئەگەر ئەوەی مانجیانزا وەکو چاوەڕوان دەکرێت گەمارۆ لەسەر نەوتە دابنێ، دیارە ئەمە بەڵێ ئەو کاریگەری زۆر زۆر گەورەتر دەبێ و زۆر کاتێکیش بە کورتی تەسیراتی دیار دەبێ. ئەوروپیەکان هاوڕان نین لەگەڵ ئەمریکیەکان. ئێستا ئەوڕۆ ئەوروپیەکان ئەوەیان کردووە کە کامپانیەکانیان دەتوانن بازرگانی لەگەڵ ئیرانە بکەن. لە کۆتاییدا ئێستا ڕەنگە ئەوەیەکی هەبێ بەرژەوەندیەکانیان، بەڵام لە کۆتاییدا ئەوروپیەکان لەگەڵ ئەمریکیکان دەبن هەڵویستیان دەبێ یانش بەرژەوەندەکانی خۆیان لەگەڵ ئێران و بازرگانی لەگەڵ ئێرانە دەپارێزن؟ من پێما بەشێکی بۆ دەگەڕێتەوە کە ئەوروپیەکان هێشتا دڵنیا نین کە ئەم گەمارۆیانە ئەمریکا خستووەتە ئێران تا چه ئاستێک دەچێتە پێشێ. ئایا ڕێککەوتن دەکرێ؟ ئایا شتێک دەبێ بۆ نا خۆیان بخەنە بوارێک کە دوای نەتوانن بگەڕێنەوە لەو پاشگەز بنەوە؟ بۆیە ئەگەر بێت و هەتا چەند مانگی داهاتوو ئەم گەمارۆیانە بەردەوام بن، گەمارۆی نەوت پەرە بستێنێ و فشارەکان بۆ سەر ئێران بن و ئەوروپا، وڵاتانی یەکێتی ئەوروپا دڵنیا بن کە کەمە چێتە قۆناغێکی دیکە، من پێم وایە ئەوروپیەکان بە حاڵ ئەمریکا دەبژێرن، چون حەجمی داروسەسەت بینی ئەو دوو وڵاتە بەڕای زۆر زۆر زیاترە لەوەی کە بە ئێران بکەنە و پێشخەن. کاکە بازیدی خۆمان دەزانین موضوعی ئابلوقە لەسەر ئێران کۆنن و هەڵگیران بەهۆی ئەو ڕێککەوتنەکەی حکومەتی ئەو وەختەی باراک ئۆباما لەگەڵ ئێران. دۆناڵد ترەمپ پێش ئەوەی ببێ بە سەرۆک هەر بانگەشەی ئەوەی دەکرد، دەیگوت کە ئەمە خراپترین ڕێککەوتنە کراوە لە مێژووی ئەمریکا. دەو دەیەوێت ئەوەی بیگۆڕێ. گۆڕینی ئەم ڕێککەوتنە ئێستا ئەمە هەنگاوێکە، خەڵکانێک دەڵێن کە ئەمە فشارێکە لەسەر ئێران بۆ ئەوەی نەچار ببێ لەسەر مێزی دانوستاندن جارێکی تر دابنیشێ بۆ ئەو ڕێککەوتنی نوێتر بکا. دۆناڵد ترەمپش بەتەمای ئەوەیە ڕێککەوتنێکی باشتر بێ. ئەو ڕێککەوتنە باشترە لەسەر چه ئەساسێک دەبێ و چۆن دەبێ؟ یعنی بە من پێم وایە بەدەر لەو ئەو ڕێککەوتن، بەدەر لەو گوشارانەی کە ئەمریکا ئاماژەی پێ دەکا، گوشارەکان لە ئێران دەستی پێکردەوە. دراوی ئێرانی بەهای خۆی دەستداوە بە تەواوی ڕێژەشی پێوانەی پێویوە. خۆپێشاندانەکان ئێران زۆر زۆر بەربڵاون و خەڵکی زۆر دەڕژێنە سەر شەقامەکان. و ئەگەر ئەو ڕێککەوتنەش کە دۆنە شەوێش کە جان بۆڵتۆن لە چاپێم کە CNN ئاماژەی پێکرد، ئەو ڕێککەوتنی پێشەکی ئاماژەی بەوەی نەکردووە کە ئێران ئەو سەرچاوانەی سەربازی ئێران لەژێر چاوەدێری کۆمەڵگای نێودەوڵەتیدا بن. بەشێکی دەگەڕێتەوە بۆ ئێران، دەستاوێژەکانی ئێران ناوچەکەدا. دیارە یەکی لە مەبەستەکان ئەوەیە ئەگەر بە کورتی تا چەندە ئێران قایل دەبێت، ڕازی دەبێت بەوەی کە دەستێوەردان لە وڵاتانی هەرێم ناکە، لە یەمەنە، لە سووریا، لە عێراق، لە هەموو شوێنێکە، لە ئەو کۆمەڵانەی کە حزب الله و حەماس و ئەوانن. ئەگەر ئێمە ڕابردوو وەکو پێوەر چاو لەکەین، ئێران کاتی خۆی 8 ساڵ شەڕی ئێران عێراق بەردەوام بوو، بەڵام ئەگەر هێشتا قۆناغێکە دزانی کە ناتوانێت بەردەوام بێ، جامی ژەهری نۆشی و بەرحاڵ ڕازی و بەو شتە. پێشتریش 2015 لە ڕێککەوتنی ناوەکی ئێران هەر لەو ئاستەدا بوو کە لە باری ئابووری داڕما بوو، بەڕاستی ڕازی بوو. من پێم وایە ئێستاش ئێران لە ئاستێکی زۆر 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 خراپتردایە لە 3 ساڵ ڕابردوو، هەم لە ناوخۆ هەم لە دەرەوە لە ئاستی ناوچەکە ناتوانێت بەڕاستی بەو شێوە بەردەوام بێ کە بە حاڵێک و خۆی لە ترۆریزم. هەناردە بکا بە وڵاتانی دەوروبەر. بەڵێ کاکە سەلاحی بایزیدی نوێنەری کۆمەڵەی شۆڕشگێری زەحمەتکێشانی کوردستانی ئێران، زۆر زۆر سوپاس و دەستەکانت خۆش. زۆر سوپاس بۆ مەمنون کاک. سوپاس.